بۆ نمونەی زیاتر لە سەر نەخشەی ڕێگی جوجەکان هەڵکەین، حەزم کە لەسەر ئەم نمونەیە باسکەم کە هەردووکی ڕێگێکی نەخشەیەکی ڕێگی دوجایی تیە و نەخشەیەکی بڕێژەیەکیشی تیە. بۆ هەموو نەخشەیەکی ڕێگی دوجایی کە هەلمان کردووە، هەستان چیمان کردووە؟ ئەوەی کە لە ژێر ڕێگەکەیە هێناومانەتە دەرێ. ساڵی ئەکس دوجە ناقسن چوار چگوتمان چ کاتێک گەورەتر بێ یان یەکسان بێت لە سفر. بەڵام ئەگەر سێری کەیت ئەمە نەخشەیەکی ڕێژەیشە. نەخشەی ڕێژەی وتمان بۆ ئەوی بوارەکەی بدۆستەوە نابێت ژێرەکەی بک بە سفر. کەواتە ئەو شتە پچکۆلەی کە ئەی گۆڕیت کار کاتێک یان هەر کاتێک نەخشەیەکی ڕێژەیمان هەبوو لەگەڵ ڕێکی دوجایەکمان هەبوو، چی لەکەین لە جاتی ئەوەی بنووسین گەورەتریان یەکسانم بەڵام بەس گەورەترە نووسین. ئەمانەیە نەخشەکەمان موجب بێ بەڵام یەکسان نەبێت لە سفر، چونکە ئەگەر یەکسان بێ بە سفر ئەم بر ڕێژەیە نادروست دەبێت. ئەمە ئەەکەین بە سفر. ئەمە ئەەکەی بەچی شیتەڵ یەکەیت ئاواهی گەورەتر لە سفر، ئەمان کاتە ئەکس ناقسن دوو ئەکس زائیدن دوو. بیریشتان بێت غەڵەت نەکەن لەوەیە کە هەر جارێک نەخشەیەکی یان هەر جارێک لاسەنگەیەکتان هەبوو ناتوانانی بڵێ ئەمە ئەبێ بە دوو بەشەوە یان ئەکس ناقسن دوو گەورەتر لە سفر یان ئەکس زائیدن دوو گەورەتر لە سفر. ئەبێت داییم لەسەر تەوری ژمارەکان دای بنیت، لەسەر تەوری ژمارەکان دایبنی تو چەند ژمارەیەک وەرگری بزانی ئایە لاسنگەکە لەکوێیە. ئەمە سفرمان لێرە هەیە، نمونە ئەمە یەک، ئەمە دوو، دوو لەگەڵ چیمان هەیە لێرە ناقسن دوومان هەیە، ناقسن دوو. هەڵەسین یەکەم ژمارە ئەخینەوە ناو لاسنگەکە کە دووە، ئەڵێیت ئەگەر یان ناقسن دووە، ناقسن دوو دووجە ناقسن چوار چ کاتێک گەورەترە لە سفر یان ئایە گەورەترە لە سفر یان نا؟ ئەمە ئەبێ بە چی؟ ئەبێ بە چوار ناقسن چوار گەورەترە لە سفر، چوار ناقسن چوار سفرەکەت، ئایا سفر گەورەتری لە سفر؟ نەخێر یەکسانە لە سفر، بەڵام یەکسانەکەیمان لەسەرین لەگەڵی نییە، کاتە ئەم دووە پڕ ناکەیتەوە. نەفسی شتەکەی بۆ دووەکە، ئەم ناقسن دووە پڕ ناکەیتەوە، نەفسی شتەکەی بۆ دوو، دوو دووجا ناقسن چوار، ئایا گەورەترە لە سفر؟ شیکاریەکەی سێرەکەی چوار ناقسن چوارەکە گەورەترە لە سفر، چوار ناقسن چوار چیەکە سفرەکە. لەبەرەوەی یەکسانەکەمان لەگەڵ نییە ئێرەش پڕ ناکەیتەوە. ئەم جارە ژمارەیەک لێرە وەرەگریت، بۆ نمونە بە ناقسن سێ وەرگین، ژمارەیەک ئەلێرە وەرەگرین بە سفر وەرگین، ئەلێرەش سێ وەرەگرین، ئەیکەیتەوە ناو لاسنگەکەی کە هەمانە. ئەڵێیت ناقسن سێ دووجا ناقسن چوار ئایا گەورەترە لە سفر؟ ناقسن سێ دووجا ئەکاتە نۆ، ناقسن چوار گەورەترە لە سفر، نۆ ناقسن چوار ئەکاتە پێنج، ئایا پێنج گەورەترە لە سفر؟ بەڵێ. ئەم بەشەی لە شیکارەکەمان تایەتی یان بەم شێوەی ئەتوانی بکەم حەزمی هەردووکی بنووسم بۆ ئێوە تا بزانن دوو ڕێگا هەیە. سفر دابنیت ئەکاتە سفر دووجا ناقسن چوار گەورەترە لە سفر، کەواتە ناقسن چوار ئەمێنێتەوە سفرەکە لەچێک گەورەترە لە سفر؟ ئایا ناقسن چوار گەورەترە لە سفر؟ نەخێر، ناقسن چوار بچووکترە لە سفر، کەواتە بینی ناقسن دوو دوو هیچ شیکارێکمان نییە. ئاخر شت سێدا ئەنێیتەوە، سێ دووجا ناقسن چوار گەورەترە لە سفر، کە ئەکاتە سێ دووجە ئەکاتە نۆ ناقسن چوار گەورەترە لە سفر، نۆ ناقسن چوار پێنجەکە، وەکۆی کە لێرە ئەمانە پێنج گەورەترە لە سفر. ئەم بەشەشی تیایە لە شیکارەکەی، کەواتە شیکاری ئەم لاسنگەی کە هەمانە ئەمەی ئەلێرە حەلمان کردووە چییە؟ ئەکسێکە بچووکترە لە ناقسن دوو لەگەڵ ئەکسێکی ترە گەورەترە لە دوو، یان بەشەیەکی تر بنووسین لە بیتان بێ ئێرە ناقسن ناکۆتا بوو ئێرە موجب ناکۆتا بوو. ئەوسا ئەڵێ چی؟ ئەڵێ لە ناقسن ناکۆتاوە بۆ دوو ناقسن دوو لەگەڵ لە دووەوە بۆ موجب ناکۆتا، هیچیان یەکسان نییە بێ.